سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام ورحمة اللە وبرکاته. لەبەر خوای گەورە خۆش بی مامۆستا گیان. خوای گەورە خۆشی بێن براکەم بەڕێزیت خوا جزات داتەوە. توخوای گەورە دوعای ئیستیقامەم بۆ بکە مامۆستا خوای خێر گەورە تەگە. بە تۆش و بە ئێمەش ئیستقامەمان پێ ببەخشێ بۆ خاتری ناوە جوانەکانت. تەمەنم 35 ساڵە زۆر خراپ بووم خوای گەورە بۆی ڕەخسانم پێنج هەفتەیە گەڕاومەتەوە لە ئەمرە. ئەی ماشاءاللە الحمدللە براکەم الحمدللە. توخوا دوخوا دوعای خێرم بۆ بکە خوای گەورە توخوا ئیستیقامەت دوعای ئیستیقامەم بۆ بکە. خوای گەورە ئیستیقامەت پێ ببەخشێ برا شیرنەکەم دەی جێگای مامۆستا زۆر دڵخۆشیە. خراپ بووم لەبەر خوا گەر نمازان خوا لێمان زۆر خۆش بێ کردووی. خوا لێمان خۆش بێ براکەم خوا لێمان خۆش بێت خوا سەلامەتت کا. مامۆستا زۆر زۆر تاوانبار بووم ڕامە تۆ ئێستاش لە هەموو فەرزەکە گریانم یە بیر لە تاوانەکان بکەمەوە خەریکە شێتم. براکەم خوا بەڕەحمە پەروەردگار دەفەرمێ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا ئەی محمد علیه الصلاة والسلام ئەو مژدەیە بدە عەبدەکانم کە زۆر ڕۆچوو بوون لە گوناهدا زۆریان کردووە پێیان بڵێ ئێوەش بێ ئومێد مەبن لە ڕەحمی خوا خوای گەورە لە هەموو گوناهێک خۆش دەبێت. توخواوە گوێی لە توخوا دوعای خێرم بۆ بکە مامۆستا. خوا لە تۆش و لە ئێمەش خۆش بێ کاکە گیان خوا ڕەحممان پێرێ شەو چووم بۆ خزمەتی باوکم. مەڵێ. سوێنی خوا وتی وەڵاهی کوڕم لەوەتی لە عەمرە هاتوینەتەوە بە ئارامیە خەو. اللە ماشاءاللە الحمدللە ئەکید ئەکید برا گیان گەڕانەوە بۆ لای خوا ئارامی بە ئینسان و بە تاک و بە خێزان و بە کۆمەڵ دەبەخشێ بەڕاستی سپاس بۆ توخوا دوعای خێرم بۆ بکە. سەرکەوتوو بی براکەم ئومێدم وایە هەموو گەنجانی مامۆستا تێرەوانەی گیان کە لە یەک خوا دوورن پرسیارم وەکو تۆ هەیە. بگەڕێنەوە براکەم بە سەرکەوتوو قوربانم مامۆستا گیان. دەستگرتوو بە بە سوننەتی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم پابەندی جومعە و جەماعەت بە ان شاء اللە لە خزمەت قورئان و زکر و یادی خوا بە ان شاء اللە ئیستیقامەتت دەبێ براکەم بارک سپاس اللە بۆ خوا مامۆستا گیان یەک پرسیارم هەیە. گیان فەرموو. دڵی ژن خوشکەکانم خوشکەکانم ئەمی عاجز کردووە. بەڵێ. وشەی تەڵاق ئاو بە دەمما خێزانم زۆر چاکە خوای گەورە سەرفرازی کا زۆر زۆر باش بوو لەگەڵم یەعنی من ئەوەنە خراپ بووم ئەم خێزانەم قسەیەکی وای لە دڵم نەیاوە کە قسەیەکی ناشرینی پێ بڵێم ئێ. هەر ئەیو خوا هیدایەتێ بە. ئای ماشاءاللە ئافەرین. تەڵاقم لێ خوار نەچێ بۆ ماڵی خوشکەکانی ئێستا تامەزرۆم خۆم بیبەم سپاس بۆ خوا بیبە. هەمیانم کۆ کردەوە لە ماڵی خەزورم بیبە بەڵام حەز ئەکەم بچم بۆ فدیەکەشی ماڵیان. بدە بیبە و کەفارەتەکەی بدە براکەم ئەگەر ئیمکانیەتت هەیە خواردنی دە فەقیر بدە ئیمکانیەتی پارەت نەبوو سێ ڕۆژ بەڕۆژوو بە و تەواو. هەمە سود لە خوا وەرگیابێ خوای الحمدللە گەورە بیابانت کە. ئامین ئامین تەواو براکەم. خوا دوعای خێرم بۆ بکە مامۆستا. سەرکەوتوو بی برا گیان سەرکەوتوو بی کاکە گیان بەقوربانم دەستت سەر هەردوو خۆش بێ چاوم سەرفرازی بەڕێزی خوایە بەڕێزی بەقوربان. کاکە گیان سەر چاوم سەر چاوم.